ئەی یەعنی لەگەڵ مێردەکەتا بەینتان باش نییە؟ نەوەڵا ناو سکم پڕە لە زووقاو، ڕۆژ نییە نەمکوتێ، ڕۆژ نییە بە شەقەم بارەو بارم نەکا، وەختە ناو سکم بچووتێ. یەعنی لێتەیە؟ کوشتوومی، کوشتوومی. مێردەکەو ناوی چییە؟ جەلاد قەساب خاین. جەلاد قەساب خاین. ئاخر ناپیاو تۆ ئاخر ئەو ناوی سیانی نیە تەبعەن وەنە؟ نا نا ناوی ئەوە نییە، ناوی ئەکرەم دڵشاد ئەحمەد. دڵشاد ئەحمەد. ئاخر ئاخر تۆ خوێڕی لەو ژنە جوانە دەی ئاخر هەر پیاو نییە ئەوە ئەوە هەر بەشەر نییە ئەوە گوناحە نەیخەیتە جێ گرێ دەرێکەوە لەگە قیرەکەیا پانی کەیتەوە کەس دەزانێ کامە قیرە و کامە گۆشتە. ئەرە وەڵڵاهی نا. ئینجا با بزانم با بزانم یەک یەک چونکە ئەمە ئەچێتە بەردەم ئەنواع وەشکال خەڵک وتت لێت هەیە لە کوێت هەیە ئەکێشێ بە کوێتە. لە کوێم نادا ئا ئەوەتا سەیری لا چاوم بکە. ئەمە لاچاوی خوار تخوا یەکسان یەک دەقە دوو پەنجە خوار کوڵمی سووری قوربانی خوای کوڵمی سووری کوڵمی سووری خوار بۆی کە ئەزانین چۆن سەیری ئەکەن نەوەکو درۆ بکەین ڕێک نووسیومە شوێنەکەی کوێ مەسەل مەسەلەن مەسەلەن بە کوێی تریش تا کێشێت ئەوەتە ئا ئا لا لێوم. لە لێوی تخوا یەک دەقە یەک سانتیم سەروو لچ و لێوی باوکم لچ و لێوی خڕی خڕی ئەوە بۆی لێمان تێک نەچێ حاکم کە بینی بزانێ بزەبت کوێ شوێنەکە. کوڕە شوێنی ساخم نەماوە. ئێ باشە باشە بەڵام بەعزە شوێنێک هەیە ئێستا من ئەبێ بە دەلیلی مەلموس بیبینم مەسەلەن یا بە کوێی تریش تا بە کوێ تا کێشێ. سەیر پەنجەمە ها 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 چەقۆکەی فڕێدا درا لەوێ. جا ئەخ ئێستا بنووسم پەنجە کورە پەنجە خۆی سەگە چاک ئەبێتەوە ئەنووسم ئەها قۆڵی لە خوار ئەنیشکیەوە شقارتە نە ئەڵێم شقارتە شکاوە. ئاخر دوایی چۆن بیسەلمێنی؟ نە تۆ هەقە چی ئاخر وا نەبێت ئەوە ئاژدایی ئەسووتێنن ئەوە 1 ملیۆن شەقی تێڵن جووتی بە تاکێ بۆی حساب ئەوەی بە قوربانیان بم ئەوەی وا لێ بە کوێی تر تاکێشە مەسەلەن مەسەلەن ناو پشتم ناو پشتم باوکم ڕۆ جا ئەزانی چۆن سەیری کە براژن با با لە یەک تێبگەین هیوادارم غەڵەت لە من تێنەگەی من ئەوێ بە چاوی برای دنیا و قیامەتمی. ئەمەوێ بە چاوی خۆم بیبینم کە مەقسەد پشت شین بۆتەوە چەند پەنجەی دەرکەوتووە بۆی کە نووسیم ئەو قەبرەی باوکی هەڵەتەکێنم وای لێ ئەکەن هەر یەک ملیۆن شەقی ئەوە مێردە نییە. کوتم کوتم کەر پیاوە. کوتم برای دنیا و قیامەتمی ئاواش نا پشتم ببینی. ها؟ ئای ئای لەمە. ئەی ئاخر من ویستم عەزیزەکە بە قۆتر دەرچێت بەڵام تۆ دکتۆر نی کاکە. ئەمە پشتی شین بۆتەوە بەڵام حەزی نەکرد من کە ناوم لە خوارەوە نووسراوە سابیر بیبینم بیبینم. ئەڵێم کەلسوم خان تخوا هاڵێ قسە قسە هێنێت بە پێی ناوەکۆ بێ حەزت لە گۆرانی ئوم کەلسومە؟ حەزم لە هیچ نەماوە. ئەوەی کە ئەڵێ یەم سەهەرنی تێرێرێ نەوەڵا ئەوی کەلسوم نییە ئەسمەهانە. وەلحاسڵ لە ڕووی ڕێزەوە مێردەکەو ڕێزی لە خەڵک گرت؟ نەوەڵا نەوەڵا ڕێز نە لە خۆم نە لە عایلەم نە لە هیچ کەس. بە قورئان ئیحتیمالە جنێویشی یابێت. دە پەلە مەکە داینێ بۆ خۆم ئەوەیان ناوبراو ڕێزی لە کەس نە ئەگرت و جنێوی بە حکومەتیش ئەیا. نا نا کاکە کاری بە حکومەت نەبووە قەت. ڕەجال لێکەم کەلسوم خان وازم لێ بێنە با بینوسم کاکە بەمە قوڕەکەم بەسەریا وای لێکەم نەزانێ شەو ڕۆژ لە یەک جیا کاتەوە. ئەخر دوایی چۆن بیسەلمێنین ئەوانە. تۆ هەقە نەبێ داینێ بۆ خۆم. دەنگیشی بەرزە کردەوە بەسەرتا. ئۆ ئەگەر ئەنەڕێنێ تای گەڕەکەکە بەخەبەر دێ. ئەوە هەر پیاو نەبووە. جا ناوبراو دەنگی بەرزەکردەوانێ بە سەرما و لە ڕیزی پێشەوەی مزاهەرەچیەکان هوتافی کێشا. مزاهەرەی چی کاکە بۆ چی ئەنوسی تۆ بۆ خاتری کاکە خوا. ڕەجا لێکەم وازم لێ بێنە کاکە من ئەمەوێ گونی کەم. ئاخر چۆن گونی کەم نەمێنێ لەسەر زەوییا. تۆ ناتەوێ لێی جیا بیتەوە؟ بەرە وەڵا. ئێ وەڵاهی من بم لە جیاتی شوویەکی تەڕیشی لێ کەمەوە. باسی چی ئەکەی تۆ؟ پەلەم لێ مەکە با جارێ قوڕ کەم بەسەریا. بەس لەوە جیا بمەوە هیچم ناوێ. نا وتە ئەها جیا ئەبێتەوە. کورت و موختەسر ناوبراو زۆر زۆر خ. خ یانی چی؟ خوێڕییە بەس نایوتین خوێڕی لەبەر مستەڵەحەکە ناشرینە. ئەها لە لای حاکم. بەڵێ ئەو خۆی ئیتر ئەیبینێ ئەزانێ خوێڕییە. کەلسوم خان وەکو بزانی پەیوەندیەکانی لەگەڵ جیرانەکانا چۆن بوو عەلاقاتی باش بوو؟ وەڵا ڕێزی دەگرتن لەگەڵ ئەوان باش بوو. نە نابێ بەو شێوەیە بنوسی ئەزانی چی سەیری کە لەگەڵ جیرانەکانا. داوێن پیس بوو لەسەر دیوارەکەوە چاوی لە ژنان داگرت. ئاجی خوا ئەوانەی تیا نەبوو. ئاخر دە ئەبێ وا بنووسین وا نەبێ ناتوانین قوڕەکەی بۆ خەست کەینەوە. ئەی چۆن بەمە ڕزگاری نابێ هەر نەجاتی نابێ لەمە. یانی ئێستا ئەوە تەواو مەزبووتە وا نا؟ تەواو ئەمە کەلسوم ڕەشید ئەحمەد. نیوەی درۆ بوو. نا نا درۆ نییە تۆ تۆ ئاخر ناتوێ لێی جیا بیتەوە کاکە گیان هەر حەزەکەی وەر لای بە ئەی دەڕێ نا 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 تەواو. دە بیڵە جیاو کەمەوە. ئەمە ئەوەنەی ئەمەی 2026 ئیمزایەکم بۆ بکە. لێرە؟ ئەڵڵا لەو ئیمزایە. ئەزانی چۆن کەلسوم خان ئەمە هەر دوو سێ ڕۆژێ خایەنێت جیا بنەوە کە جیا بوونەوە ئیشێکی زەڕوورم پێت یەک تەلەفۆنم بۆ کەوە کارتەکەمە. ئەوە کارتی مەساجە خۆ. مەساجە؟ ئەو لایەن نەگبەتانەم ئەمە ئەوەتە ئەوە ڕەقەمەکەمە بۆم تەلەفۆنم بۆ بکە دوای دوو سێ ڕۆژی کە. تەلەفۆن بۆ بکەم بۆ دادگای شتەکە. ئا نەتیجەکەشی دەیەمێ و ئیشێکیشم پێتە عەریزەیەکی جیاو بۆ نووسم. عەریزەی تایبەت؟ تایبەت ئەوە دوای جیابوونەوە تەڵاقەوانە. دوای تەڵاقەکە عەریزەی کەمان هەیە؟ ئا ئا دە تۆ وەرە تۆ دو خۆم دوایی تێدەگەیەنم عەریزەی چی پێوترێت. عەریزەی چیە ناکرێ ئێستا پێم بڵێی؟ هی خۆشبەختی دە دوایی تێدەگەین ئێستا تێناگەین. دە باشە. هەتا جیا نەبیتەوە تێناگەی. باشە دەست ئەمەش عەریزەکە ئاوا بە ڕێکوپێکی بیخەرە نایلۆنێکەوە با باران تەڕی نەکا. مەمنون دەست خۆش. تەسلیمی کە وابزانە شتەکان تەواو بووە. تەواو زۆر سوپاس. زۆر بەخێر بێی. مەمنون. خواحافیز. ماشاءاللە لەو باڵایە. ئاخ کەلسوم یەم سەهەرنی.